بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت لە ڕۆژێکی نوێدا و لە قۆناغێکی گرنگی یۆرۆ و کۆپا پێتان دەگەمەوە ئەمڕۆش لەگەڵ دانەر ئەسڵان شرۆڤەی تاو دەکەین بەو یاریانەی چارەکی کۆتایی کە لە کۆپا ئەمریکا هەروەها لە یۆرۆ ئەنجام دەدرێت دەتوان بینەری بەرنامەی ئەمڕۆ بن لە پەیجی تایبەتی پەیام سپۆرت هەروەها لە پەیجی فەرمی کەناڵی ئاسمانی پەیام پەیجی دانەر ئەسڵان و لە ئاکاونتی تایبەتی خۆشم بینەری بەرنامەی ئەمڕۆمان بن و هەر پرسیار و سەرنجێکی تایبەتتان هەیە بەڵام سەبارەت بە یاریەکانی ئەمڕۆ ئاراستەمانی بکەن و ئێمەش لە نێو بەرنامەکەدا گفتوگۆی لەسەر دەکەین. دانەر گیان سڵاوت لێ بێ. سڵاو لە تۆش هەموو. ئایزانم تەوەرەکانی ئەمڕۆ باسکردن دەبێت لە یاری نێوان ئیتالیا و بەلجیکا، ئیسپانیا و سویسرا، هەروەها بەڕازیل و شیلی کە تەنها دەرفەت دەبێت ئەم سێ یاریە بە تایبەتی گفتوگۆی لەسەر کەین و سبەیش بێگومان لەسەر یاریەکانی تر گفتوگۆی تەواو دەکەین و دەرەنجامەکانی ئەو یاریانە. دانەر سەرەتا لە ئیتالیا و بەلجیکاوە دەست پێ دەکەم کە بەشێکی زۆر دەڵێن یاری کۆتایی پێشوەختە، تەنانەت ڕۆبەرتۆ مارتینێس باس لەوە دەکات کە ئەڵێم دوو تیپە دەبواە لە یاری کۆتایی ڕوبەڕوو یەک بوونە، بەڵام ئەمە تۆپی پێ و ئەمە یاساکانێتی کە دەبێت هەڵبژاردەکان ڕوبەڕووی یەک ببنەوە و براوەیە دیاریکرد لە بینیانە. بەڵام من سەرەتا بۆ دەست پێ دەکەم، چ مانشینی چ ڕۆبەرتۆ مارتینێز لە ستایشی بەرامبەرەکەیان نەوەستان، لە هەمان کاتا متمانەی خۆشیان بۆ بردنەوە هەبوو. ئایا ئەم دوو هەڵبژاردەیە دوو بەهێزترینین وا هێندە متمانە و هێندە ستایشی یەکیان کرد؟ بەڵێ. سەرەتا سڵاو لە تۆ لە بینەرە خۆشەویستەکانی پەیام، بە هیواین دیت یۆرۆش وا گەشتە قۆناغێکی زۆر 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 هەستیار، هەروەها کۆپا ئەمەریکاش بێگومان ئەگاتە قۆناغێکی زۆر هەستیار کە لە بەرەبەیانی سبەینێوە یاریەکان دەست پێکاتەوە. بێگومان زۆرێک لە یاریەکان وەکو یاری کۆتایی پاش وەخت پێش وەختە چەند ڕووبەڕووبوونەوەمان بینی، جارێ لە کۆمەڵەی مەرگە هەموو ڕووبەڕووبوونەوەکان سیانیان لە چوار بە ڕووبەڕووبوونەوەی یاری کۆتایی هەژمارە کرا، ڕووبەڕووبوونەوەی ئەڵمانیا ئینگلتەرا بە یاری کۆتایی هەژمار کرا، ئێستا ئەم ڕووبەڕووبوونەوەی نێوان ئیتاڵیا بەلجیکا بە ڕووبەڕووبوونەوەی یاری کۆتایی پێشوەخت هەژمارە کرێت، دواتر براوەی نێوان هەڵبژاردەکانی تر کە هەر ئەمشەو یاریەکانیان بەڕێوە چێ لەگەڵ براوەیەمانە هەر بە یاری کۆتایی پێشوەخت. کە چ ئیسپانیا و بەلجیکا بێ چ ئیسپانیا و ئیتالیا بێ. بەڵێ کەواتە ئەمە پێمان ئەڵێ کە تۆپی پێ لە ئەوروپا چەندە پێشکەوتووە، ئەمە ئیلاقەی بەوە نییە کێ زۆر بەهێزە کێ زۆر ناوازەیە، نازانم ئەمیان پێشەنگی هەڵبژاردەکانی جیهانی تۆپی پێی گرتووە ئەویان سەرنەکەوتووە بۆ مۆندیال، ئەو شتانە ناخوا، ئەو شتانە لە تۆپی ئەوروپا نییە، تۆپی ئەوروپا ئەو نەوە خولەکەیە کە ڕووبەڕوو یەکەبنەوە. ئەو هەموو یاریزانە جیهانیە تیایەتی لەو یاریەیە لە دەرەوەی بازنەیە شەبەکەی نییە و قوڕەکە بەسەر هەڵبژاردی وڵاتەکەیە تیاشێتی بە هیچ جۆرێ نە کەس باسی کردووە نە کەس ناوی هێناوە لە هیچ شتێکا لەم یاریە بێتە ئەستێرەی یەکەم. بۆیە یاریەکانی یۆرۆ ئەمەمان پێڵێ کە ئەم پاڵەوانێتیە چەندە گۆڕاوە چەندە پێشکەوتووە چەندە مەزنە کە لە یادی 60 ساڵەیە. بەم شێوەیە یۆرۆ بینین سەرەڕای ئەوەی کە هەموومان نەزانین کۆرۆنا چی بە جیان کرد چی بە تۆپی پێ کرد چی بە ئامادەکارەکانی یۆرۆ کرد. ئامادەکارەکانی یۆرۆ نەبوو. سێ ڕۆژ پێش یۆرۆ هەڵبژاردەکان یاری دۆستانەیان ئەکرد بە ناچاری لە پێناوی ئەوەی لەسەر پێکهاتەیەک بوەستن. کەواتە ڕووبەڕووبوونەوەی ئیتاڵیا بێ، بەلجیکا بێ، ئیسپانیا بێ، ئیتاڵیا بێ، ئیسپانیا بێ، بەلجیکا بێ، سویسرا بێ، ئیتاڵیا بێ، سویسرا بێ، بەلجیکا بێ هەر هەر یاری لوتکەیە و یاری کۆتایی پێشوەختەیە و ئیدی ئەمەش قەدەری ئەو هەڵبژاردەیە کە ئەبێتە پاڵەوانی یۆرۆ. کە هەموو گەورەکان ببڕێت. بۆ ئەوەی ئینگلیز کردی کەمە. سێ ڕۆژە لە بەریتانیا ئاهەنگە. ئەوەی هەڵبژاردەیەکی وەکو سویسرا کردی کەمە. فەرەنسای هەڵتەکان. وای لە فەرەنسیەکان کردووە هەموو شتێک لە فەرەنسا. شەڕە لە فەرەنسا شەڕە. بێگومان دایکیشیان شەڕیان لەسەر تەنور دایکی پۆگبا و این شەڕیان بوو ڤاران. مەبەستم چییە؟ ئەمە تۆپی پێی ئەوروپایە، تۆپی پێی ئەوروپا هێندە پێشکەوتووە، بۆیە کاتێک کە تۆ لەم یارییە ئەڵێی یاری کۆتایی پێشوەخت، لە یاریەکەی فەرەنسا و ئەڵمانیا ئەڵێی یاری کۆتایی پێشوەخت، لە پرتوگال و فەرەنسا ئەڵێی یاری کۆتایی پێشوو، یاری کۆتایی پێشوو یۆرۆ، پرتوگال و بەلجیکا ئەڵێن یاری کۆتایی، یانی تۆپی پێی ئەوروپا ناچارمانە کا وا قسە بکەین. ئێستا کە چوینە سەر کۆپا ئەمریکا لەوانە نییە لەسەر بەرازیل و چێلی بەو شێوەیە قسە کەین لە کاتێکا ئەو دوو هەڵبژاردەیە سێ پاڵەوانێتی پێشوویان بەدەستهێنا و و دوو یارییان چێلی لەسەر حسابی ئەرجەنتین بەدەستیان بەرازیلیش لەسەر حسابی ئەرجەنتین گەشتە یاری کۆتایی. مەبەستم چییە؟ لە یۆرۆیا ئەم شتە نییە. لە یۆرۆیا ئۆکرانیا لە قۆناغی هێشتایە. دانیمارکێک. پێم وتی. پێش یاریەکە پێم وتن بۆ ئۆکرانیەکان و بۆ سویدیەکان خۆشترە ئینگلیز ببین نەک ئەڵمانیا ببین لە یاری قۆناغی هێشتا بۆیە چاوەڕێوە بکە لەو یاریەشا ئۆکرانیا جارێک تر چێفچینکۆ بە شێوازەکەی ئەنشلۆتی ئەسپی خۆی تاو. 90 خولەکە. 90 خولەکە. مەبەستەکە چییە؟ کە ئەڵێین یاری کۆتایی بەڵێ و یاری دەستپێکیشە بیرت نەچی یۆرۆی پێشوو ئیتاڵیا و بەلجیکا یەکەم یاریان کرد. هەموو دنیا ئەیوت بەلجیکا بەربژێرە بۆ بردنەوەی یۆرۆ، بەڵام ئەنتۆنیۆ کۆنتی سەرەڕای بوونی کۆمەڵێ یاریزانی پێکراویش. خۆم میوان بووم ئەو بەرنامەیە لای تۆ. خۆم میوان بووی لە فاڵکۆن لای من، ئەوە ئێستا من میوانم لای تۆ. چی لێ نەکرد؟ و لە کاتێکا هەڵبژاردەی بەلجیکا ئەو کاتە گەنجتر بوو، هەڵبژاردەی ئیتاڵیا ئەو کاتە بەرەو داڕووخان ئەڕۆشت. ئەوەی کە کۆنتی هێنابووی بەس بەو پاڵەوانێتییە بوو، دوای ئەوە داڕوخا. ئێستا نا، ئێستا هەڵبژاردەی ئیتاڵیا هەڵبژاردەیەکی فەلسەفییە، هەڵبژاردەیەکی مەنتقییە، هەڵبژاردەیەکی واقعییە، هەڵبژاردەیەکە ڕێک و ڕەوان، چی هەبێت تەواو. ئێستا ئەمە ئەمە بە مێزێکە بینێت لە کەناڵی یەکسەر ئەوەم بۆ پەیوەست کەرەوە لەگەڵ لێدوانەکەی مانچینیا کە باس لەوەکا ئێمە بەرامبەر هەڵ هەڵبژاردەیە یاری کەین، سوورین لەسەر شێوازی یاریکردنی خۆمان، بەڵام ئەلێرەیا من پرسیارێکم هەیە دانا. مانشینی سوودی لە قسەکەی ئێمە وەرگرت ئێ. با لێرەیا پرسیارێ دروست بەڵێ. یەعنی ڕەنگە با بینەر ئەمە من بۆ شتێکم بەو شێوەیە تێمەگەن تکایە. گواردیۆلا زۆر پێداگرە لەسەر شێوازی یاریکردنی خۆی و زۆر خەسارەی پێیاوە. بەڵێ. لە زۆر حاڵەتا. بەس یەکێکە لە شێوازە جوانەکانی تۆپ. باسی جوانی ناکەم. زۆر ئەها لەسەری سوور بووم. زۆر خەسارەی. یەکێک لەو یاریانەی کە من زۆر سەرنجی ڕاکێشام کە گواردیۆلا باشترین یاری کرد بەرامبەر هێزی بەرشەلۆنە لە نێو یاریگای کامپ نوە. بەڵام دوای ئەوەی گۆڵێکیشی لێ تۆمارەکرێ پێداگرە لە شێوازی یاریکردنی خۆی ئەچێتە سێ گۆڵ لە نێو کامپ نوە کە شکست دەخوا. تا چەند ئەم ئەم واقعەی مانشین یاخود ئەمەی باسیەکە ئەگەر هەیە ئیتالیا ڕووبەڕووی ئەمە بکاتەوە؟ ئەمە یانی جیاوازی ئەو ستایلی یاریکردنە. ئەگەرەکەی زۆرە بەڵام بەڵام شت بۆ شت ئەگۆڕێ حەمە گیان. ئەو گۆڕانکاریەم وێ. شت بۆ شت ئەگۆڕێ بۆ نموونە تۆ سەیری کیلۆمەتری مارسیدیسێک ئەکەی لێی نووسراوە 260 وانیە؟ جی کڵاس ئاخر یا ئەوانی تر. هەرچیەکیان بێ ئیتر مارسیدسە ئەو شەبەحەی کە ڕێگەی پێ نایرێ بێتە سەر جادە لە ئەڵمانیاش باشە سەیری ئەڤەلۆنێکیش ئەکەی هەر نووسراوە 260 وانیە؟ وانیە؟ لە کاتی ڕووداوی هاتوچۆیا کامیان سەلامەتترن؟ پێم وایە مارسیدس. ژیانی تۆ لە ناو کامیانە ئاسوودەترە؟ من ئەگەر شارەزایشم نیە بەس پێم وایە مارسیدس لەبەری تۆزێ لە سەیارەیا تاقەتی سەیارەم باشە من تاقەتم هەیە بۆیە مەبەستم چییە؟ ئەوەی من و تۆش باسمان کرد ئێستا گواردیۆلا و مانشینی هەمان دۆخە. دوو شتی لەیەکچوون هەردووکیان ئۆتۆمبێلن باشە بەڵام ئەمیان مارسیدیسە ئەمیان ئەڤەلۆنە یا هەر شتێکی لا عەلە تەعین با لێرەوە ڕیکلام بۆ کۆمپانیاکان پەیوەستی گەرەوە نەکەین. بە تۆپی پێوە. مەبەستم چییە؟ مەبەستەکە مانشینی گەیتەوە. لە پانتایەکی ترا قسە ئەکات و لە پانتایەکی ترا یاریەکە، پێپ گواردیۆلا لە پانتایەکی ترا قسە ئەکا و لە پانتایەکی ترا یاریەکە. ڕۆبێرتۆ مانشینی بەم شێوازە ناسراوە، لەبەرئەوەی خۆی یاریزانێکی هێرشبەر بووە، حەزی بەم شێوازە یارییەیە، یاری خێرا، تۆپ بر، هەر تۆپ بگەیەنیتە ئەو دیو ناوچەی خۆت تەواو، ئیدی لەوێوە یاری دەست پێکە. پێپ گواردیۆلا وا نییە، پێپ گواردیۆلا چونکە یاریزانی بەردەم بوو، لە گۆڵچییەوە تۆپ دروست دەکا. چەند ئاسوودە بوو بە نۆیەر. پێشەوە ڤاڵدێز، لەگەڵ ڤاڵدێز ئەوەنە ئاسوودە نەبوو. دوو چامپیۆنزلیگیشی لەگەڵا بەکار بەدەست هێنا. باشە بەڵام لەگەڵ ئەوەشا ئاسوودە نەبوو بۆی. بۆ؟ لەبەرئەوەی ڤاڵدێز یەک جار دوو جار هاتە دەرەوە، جارێکیان جامێکی لە دەست بەرشلۆنایە لە بەرامبەر ریال مەدرید کە دیماریا تۆپەکەی لێ سەند. مەبەستم چییە؟ گواردیۆلا لە پانتایەکی ترا قسە ئەکا، مانشینی لە پانتایەکی ترا، بەڵام ئەوەی کە تۆ وتت لە یەک خاڵا هەردووکیان یەکەگرنەوە، ئەو ئەو باوەڕبوونەیە بە شێوازەکەی خۆیان. ئەو باوەڕبوونەیە بەوەی کە هەیەتی. ئێستا ئێستا مانشینی بۆچی وا قسە ئەکا؟ لەبەرئەوەی باوەڕی تەواوی بە یاریزانەکانی هەیە. هەر بەیدەقێ لەم بەیدەقانە بەکار بێنێ، ئەسپ بێ، فیل بێ، وەزیر بێ، قەڵا بێ، سەربازەکان بێ کێشەی نییە. لەبەرئەوەی هەموویان یەک یەک ئامانجیان هەیە. بیرتە لە بەرنامەکانی سەرەتایە بوو وتم جوانی ئیتاڵیا لەوەیایە، ئەو نووسینەش کە بڵاوم کردەوە تاکو ئێستا زۆر کەس ڕەخنە ئەگرن، نووسیومە ئیتاڵیا بەرەو نازناوی دووەم ئەڕوا، شیم کردۆتەوە بۆ هەمان مەبەستمە بوو. ڕۆحیەت لە یاریزانانی ئیتاڵیایە گرینتایان زۆر زۆر بەهێزە، جاران هەر لە سروودە نیشتیمانیەکەیانا بوو کایان وت، مناڵەکانیش دەستیان ئەکرد بە گوێیانەوە کە لەبەردەمیان، بەڵام ئەوان هەر ئەیان وت، کەچی لەناو یاریگایە باجیەوەیان بە قورسییە. بەڵام نا لە ئێستایا ئەوەی ئەیڵێن لە کاتی سروودەکەیا لە کاتی یاریەکەشا جێبەجێ کەن. یەک یاریزانم پێ بڵێ لە ئیتاڵیا بیر لە خۆی بکاتەوە. بیر لەوە بکاتەوە خۆی دەرکەوێ. یەک یاریزانم پێ بڵێ کە هاوڕێیەکی تۆپێکی لێ بچڕێت نەگاتە سەری، هاوکاری نەکا. کەوابێ سەرکەوتنی ئیتالیای ئەمڕۆ پەیوەستە بە مانشینییەوە بەوەی کە ئەو یەکگرتوویە بپارێزێ و ئەو پێکهاتەی کە دیارێکە کە گەرێکی زۆرێ چێزا سەرەکی بێ. من بۆ خۆم لە یارەکەی کەشا بە دڵم بوو بەڵام هەر یەعنی هەرەشم و دەموت چێزا یاری بکات دۆخی ئیتاڵیا گۆڕێ بالفعل باش. ئێستاش پێم وایە چێزا گەر سەرەکیش نەبێت کێشەی نییە کەی بەکاری گرافیکێک بێنێ یاری وەردەگرم خۆی لەسەر ئەکات. ڕووبەڕووبوونەوەی ئیتالیا و بەلجیکا دواتر قسەی تەواو لەسەر بەلجیکا و هەروەها چیش مابێ لەسەر ئیتالیا باسی دەکەین دەچمە لای گرافیکەکە لە ڕووبەڕووبوونەوەی نێوان بەلجیکا و ئیتالیایە بە درێژایی مێژوو. ئەمە بێگومان قۆناغی چارەکی کۆتایی یۆرۆی وەک هەمووتان دەزانن تا ئێستە 22 یاری ڕووبەڕووی یەک بوونەتەوە. ئیتاڵیا 14 یاری بردۆتەوانێ، بەلجیکا چوار یاری براوە بووە، چوار یاری یەکسان بوون. ئیتاڵیا 43 گۆڵی لە بەلجیکا تۆمار کردووە، بەلجیکا 23 گۆڵی لێ تۆمار کردووە. دوایین یاریش ئەوە بوو کە دانەر ئاماژەی پێیا، هەر خۆم و خۆی بوون لە ستۆدیۆ دیسان پێکەوە کە ئیتاڵیا بە دوو گۆڵی جیاکیرینی هەروەها گرازیانۆ پێلێ سەرکەوتنی بەسەر بەلجیکا تۆمارکرد لە قۆناغی کۆمەڵەکاندا. دانەر، بەپێی مێژووی ڕووبەڕووبوونەوەکان جیاوازییەکە زۆر زۆرە. جیاوازییەکە هەر نەک زۆر زۆرە، لەگەڵ ئیتاڵیایە کە شێوازی بەرگری زیاتر پەیڕەوە کرد، ژمارەی گۆڵەکانیش زۆرە. لە بەلجیکا. بەلجیکا هەڵبژاردەی گەورەیە و گەورەترین کێشەش لە مۆندیالی 86 کە بۆ ئیتاڵیای دروست دەکات. بەڕاستی لەو کاتەی تر لەو کاتەوەی تر ئەم دژی ناڵە دوژمنایەتیە لە نێوان ئیتاڵیا و بەلجیکا سەری هەڵا و ئیتاڵیا ئیدی ڕەحمی بە بەلجیکا دوایین نەکرد. ڕووبەڕووبوونەوەکانی یۆرۆش دوای ئیتاڵیا لە یۆرۆی 2000 یش لە بەلجیکا هەر لە خاکی بەلجیکا لە بەلجیکای بردەوە و 2016 دیسان سەرکەوتنی بەسەر ئەو هەڵبژاردەیە ژمارەی گۆڵەکان دوو هێندە ژمارەی بردنەوەکان دوو هێند و زیاتریشە. ئەی بۆ ئەم ئەمە ئەگەر نەبێت دانەر بەلجیکا دیسان وەکوی چۆن ئینگلتەرا و یا کۆمەڵێک هەڵبژاردە شتەکان پێچەوانە ئەکەنەوە بەلجیکا چۆن ئەتوانێ ئەم ئەگەرە پێچەوانە کاتەوە؟ بچینە سەر بەلجیکا. نەوە خولەکەکەی یارێکە بەلجیکا. دەی دەقەکانی مارتینێزیش ناچارین باسی لێوە بکەین و و بە چ کەرەسەیەکەوە توانێ مارتینێز شکست بە ئیتالیا بێنێ؟ بەلجیکاش شێوازێکی هەیە، شێوازێکی تایبەت بە خۆیە. کە پلانی سێ چوار سێ ژیارێکا تەقریبەن. ئەوە هیچە و پلانەکەی ڕوون و ئاشکرایە هەموومان ئەزانین. ئێستا هازارد یاری ناکات، ئەڵێن یاری ئەکات و یاری ناکات، بەڵام دیارە پێکانەکەی. هەتا هاتوونەتە ئەڵمانیا نە هازارد نە دیبرۆین. مەشقیان نەکردووە. من دوێنێ تا کۆتا خولەک چاوەڕێین. یانی دوێنێش مەشقیان نەکرد ئیتر یانی لەوە زیاتر چی؟ بەڵام شێوازی یاریکردنی هەڵبژاردەی بەلجیکاش هەمان شێوازی یاریکردنی ئیتاڵیایە، ئەویش پشت بە یاریزانێک نابەستێ، ڕاستە دیبرۆینێ یاریزانێکە، یاریزانێکی تۆپ دروستکەرە، یاریزانێکی هەل دروستکەرە، یاریزانێکە ناوچەی زێڕین بۆ هەڵبژاردەی وڵاتەکەی دروست دەکا و بۆ یاریزانەکانی هاوڕێی دروست دەکا، بەڵام لەگەڵ ئەوەشدا ئامادەنەبوونی ئەم کوڕەش هیچ کێشەیەک لەسەر پلانەکانی ڕۆبەرتۆ مارتینێز دانانێ، لەبەرئەوەی لە یاری پێشووە بینیمان هەڵبژاردەی بەلجیکا چ کارێکی بەرامبەر پرتوگالی پاڵەوان کرد. پرتوگال هەڵبژاردەیەکی خێرا، هەڵبژاردەیەک بە پلانێکی ڕوون و ئاشکرا یارییە کرد، هەڵبژاردەیە بوو بۆ پێشەوە ڕۆژخاوەنی کریستیانۆ ڕۆناڵدۆیە و ئاستێکی ناوازەشی پێشکەش کرد بەلجیکا پرتوگال، بەڵام لەگەڵ بەلجیکا توانی ڕێتم و. تەنها یەک لێدانیش هەبوو بۆ گۆڵ ئەو یارییە بەلجیکا. بەڵێ یەک دانە بوو. واتە شێوازی یاریکردنی خۆی بۆ نەکرا لەگەڵ پرتوگالە. بەڵام توانی توانی بەو شێوازە کۆنترۆڵی هەڵبژاردەکەی بەرامبەری بکا ئەمە زۆر گرنگە با هەڵبژاردەی بەرامبەر بەهێز بێ بەلجیکا یەک تۆپی لێ بۆ ناو گۆڵ یەک تۆپ هەموو زۆربەی ئازیزان ئەڵێن نینە هەڵەی ڕۆی پاتریسیۆ بوو نە هەڵەی ڕۆی پاتریسیۆ بوو نەیشت بوو تۆرکان هازارد یاریزانێکی بەتوانایە هیچی لە براکەی کەمتر نییە. ئەم ماڵە هەموویان یاریزانی مەزن بوو دایکیشیان یەکێ بوو لە یاریزانە مەزنەکانی. خۆشم لەو جەماعەتەم. خۆشت. مەبەستم لەو جەماعەتەی کە ماڵی پاتریسیۆ ئەزانم نەک لە جەماعەتی ماڵی ئازاد. تۆپەکە ئەزانم باسمان کرد. بەڕاستی تۆپەکە لەبەردەمی ڕۆی پاتریسیۆیا تەمەوجی کرد. بەڵام من پێم وایە جوڵەیەکی گۆڵچییە کە بەردەوامە بێ ئەم جوڵەیە بکا. ئا بەڵام گۆڵچی چی بکا؟ بەڵام ئەو جوڵە لەبەری مەوداکەی دوور بوو. من پێم وایە هەڵەی پاتریسیۆر تیایە بەڵام ئاسایشە هەڵەی پاتریسیۆر تیا نەبێ و من هەڵەم. بەلجیکا بەس ئەو تۆپەی لیا بۆ ناو گۆڵ و تەواو گۆڵی خۆی پێکرد و کۆتایی بە بابەتەکە هێنا. ئەزانی چی کرد بەلجیکا؟ ها؟ هەمان سیناریۆی فەرەنسای دووبارە کردەوە کە فەرەنسا لە 2018 بەرامبەر خودی بەلجیکا کرد. ڕاستە بە تایبەتی لەو یاریە کە بەلجیکا کۆنترۆڵی تەواو یاری کرد بەڵام بە گۆڵێک ئەو کەللەی ئۆمتێتی بوو هیچی تر. و ئەو یارییە گەورەیە بوو کە کانتی لە نێوان دیبرۆین و هازارددا کاریگەری یاری نەکردنی دیبرۆین و هازارد چانسەکە چی لێ دەکا؟ چانسەکە. بێگومان یاریش کەن نە دیبرۆین نەدەبن نە هازارد ئەمە شتێکی دڵنیایە لەبەرئەوەی لە تۆپی پێ ئێمە ئەزانین لیاقەی بەدەنی و ئامادەیی یاریزان بۆ یاری ئێجگار گرنگە. هەر یاریزان کە پێکان یەبوو گەورەترین گوناحەیە کە ڕاهێنەر بەڕاستی بیباتە ناو یاریگاوە. یانی بۆ تەئکید کردنەوەش دانەر گیان یاری ئیتالیا و ئیسپانیا لە یۆرۆی 2012 کاتێک لە قۆناغی کۆمەڵەکان ڕوبەڕوو یەک بوون و یەک بە یەک بوون بەڵام لە یاری کۆتاییا لە دە خولەکی سەرەتا کیلینی ئیسابە بوو لە سەرەتای گێمی دۆم پراندێلی هەر سێ گۆڕانکاریەکەی کرد لە خولەکی 68 توانێ مۆتاش تووشی پێکانا و ئیتالیا بە دە یاریزان و یاریەکەی تەواو کرد. لێرەش هەمان شت ئەشێت ڕووبا بەڵام باوەڕ ناکەم مارتینێز ئەوەنە ڕاهێنەرێکی سانا بێ کە ئەم شتە کاری تێبکا، بۆ؟ لەبەرئەوەی هەڵبژاردەی بەلجیکا خاوەنی ژمارەیەکی زۆر یاریزانی ناوازەیە کە ئەتوانن ئەتوانن ئەگەر قەرەبووی هازارد یاخود دیبرۆین نەیەنەوە نیوەی ئەوەی ئەوان پێشکەش کەن بە تایبەت تۆرگان هازارد کاری براکەی ئەکات و بەزیاشەوە. و کێشەشی ئەوەنە نییە. ئەوەی کە کێشەیە لە هەڵبژاردەی بەلجیکایە و ماوەیەکی زۆرە ئەم هەڵبژاردەیە پشتی پێ بەستێت و لە تەمەنی 18 ساڵی ئەم کوڕە بووە بە ڕۆح و دڵی هەڵبژاردەی بەلجیکا دیبرۆینەیە. ئەم یاریزانە ئێستا تووشی پێکان بوو یانی تر تاوانی مارتینێز چییە؟ کە سەرەتای یۆرۆش بەشداری نەکرد دواتر یاری دانیمارک کە ئەنجامەکان هەڵگێڕا بە بوونی دیبرۆین کردیان یاری پرتوگالیش یاری بۆ تەواو نەکرا. بەڵێ مەبەستم چییە؟ ماندووشە دانەر لە مانچستەر سیتیش ماندوو. ئەی چۆن تا یاری کۆتایی چامپیۆنز لیگ ڕۆشت و لە یاری کۆتاییشا دیسان تووشی یەک دنیا یاری کرد و تووشی پێکان بوو لاچایم بۆ چۆن کرد. ئەم کوڕە بۆ هەڵبژاردەی بەلجیکا زۆر زۆر ناوازەیە بەڵام ڕاهێنەری بەلجیکاش چارەسەری تری پێ لە پێش پاڵەوانێتیەکەوە حسابی ئەوی کردووە ئەگەر هاتوو ئەم کوڕە نەیتوانی یاری بکا چۆن یاری بکا. ئەو شێوازەی ئەو شێوازەی لە بەرامبەر پرتوگال پەیڕەوی کرد بە هەمان شێواز یاریەکە تۆ یاریزانێکی وەکو لۆکاکۆت هەیە هەمیشە لە هێڵی هێرشبردنا نییە بەڵکو لە کاتی بەرگریە ئەگەڕێتەوە بەرگریکی توند دەکام یاریزانە و ئەمە یاریزانانی ئیتاڵیا هەراسانەکە بیرمان نەچێ ئەگەر کیلینی یاریکە کیلینیش پێکانی خۆ کیلینیش لە سایاسا ئامادە نییە بەڵام یاریکردنی کیلینی بۆ چییە؟ بۆ گرتنی لۆکاکۆ. ئەزموون بە ئەزموون لۆکاکۆ بگرێ. ئەی بینیمان خۆ لەم وەرزەشا بینیمان لەگەڵ یوڤ و لەگەڵ ئینتەرا. لەگەڵ ئەوەی لۆکاکۆ باشترین یاریزانی خولی ئیتاڵی بوو و هەمووشیان پێداگریان لەوە کرد کە ئەوان زۆر باش لۆکاکۆ دەناسن. ڕابۆچوونی هاوڵاتیانی شارەزوور وەردەگرین لەسەر یاری ئیتالیا و بەلجیکا و بەرنامەکەمان درێژەی دەبێت. بە تایبەتی یاری نێوان ئیتالیا و بەلجیکا پێم وابێ یارێکی یەجگار خۆشی یۆرۆ ئەبێت بە تایبەتی ئەگەر بێت و ئەو یارزانە پێکراوانەی بەلجیکا بگەڕێنەوە بە تایبەتی هازارد و دیبرۆن یەکێکن لە یاریزانە هەرە سەرەکیەکان چ لە یانەکانیان و چ لە هەڵبژاردەی بەلجیکاش یارێکی یاریزانێکی یەجگار تۆکمەن و ئاستێکی بەرزیشان لەم یۆرەدا پێشکەش کردووە ئەگەر بێت و ئەو یارزانە پێکراوەکان بگەڕێتەوە من پێم وابێ یاریزانەکە پێچێت بە یەکسانبوون کۆتایی پێ بێت پێچێت یارەکە لە بەرژەوەندی ئەگەر یارزانە پێکراوەکان بێتەوە لە بەرژەوەندی بەلجیکا کۆتایی بێ بەڵام ئەگەر یارزانەکان پێکراوەکان نەیەنەوە پێم وابێ ئیتالیا بە 2-1 کۆتایی بە یارەکە هێنێت. بە نسبەت یاری بەلجیکا و ئیتالیا هەردووکیان لە قۆناغی کۆمەڵەکان بە شێوەیەکی زۆر باش و بە سەرکەوتوانە توانیان خۆیان بگەنە قۆناغی هەشت و لە قۆناغی هەشتیش توانیان لە دوو یاری گرنگە بەلجیکا لە پرتوگالی پاڵەوانی پێشووتر و ئیتالیاش لە سویسرا بە زەحمەت سەرکەون و بگەنە ئەم قۆناغە. بە نسبەت یاریەکان و یاریەکان یاریەکی گرنگە بێ بۆ بە تایبەت بۆ ئیتالیا چونکە ئەوان باشتر ئامادەن لە ڕووی ئامادەکاریەوە و لە پێش یاری دەستپێکی یۆرۆ باشتر ئامادە دەرکەوت و ئامادەکاریان کردەوە و باشتر دەرکەوتون و بە نسبەت بەلجیکاوە هەڵبژاردەکی زۆر باش و تۆکمان بە تایبەتی لە هێڵی ناوەڕاست و لە هێڵی پێشەوە توانیوانە کاریگەریشان هەبێت لەسەر ئەو ئەنجامانەی کە بەدەستیان هێناوە. اینجا بە نسبەت یاریەکەوە بۆ ئەنجامەکانیان پێم وایە ئیتالیا ئەیباتەوە ئیتالیا یاریەکە ئەباتەوە پێم وایە 2-1. پێشبینی خۆشم بۆ یاری ئیتالیا و بەلجیکا 2-1 بۆ بەلجیکا. وەکو ئەو دوو هەڵبژاردەیەش بەڕاستی هەردووکیان ئاستێکی زۆر بەرزیان هەیە و ئاستێکی باش پێشکەش دەکەن و پێکهاتەیان تۆکمەیە و یاریکی قورسە بۆ هەردوو لایەن بەڵام نۆکو پێشبینی خۆم پێم وایە بەلجیکا ئاستی باشتر بێت و ئەنجام لە بەرژەوەندی خۆی بە کۆتایی بێنێ پێم وایە کە یەکسانە بێت و بە لێدان یەکلایکەرەوە بەلجیکا براوە دەبێت. من خۆم لە ڕاستیا هاندەری ئینگلتەرام بەس وەکو پێشبینی من بۆ یاریەکە پێم وایە 1-0 بەلجیکای بات. دانەر کۆتا سەرنج زۆر بە کورتی بچمە سەر ئیسپانیا و سویسرا لەسەر یاری ئیتالیا و بەلجیک. قورسە بەڕاستی دەستنیشانکردنی براوە چکە لە قۆناغی دوایەمیشە براوەیەم دوو هەڵبژاردەیە ڕووبەڕووی یاریەکی تری بەهێزە بێتەوە یعنی هەموو قۆناغەکان ئێستا بۆ قۆناغی دوای خۆیان سەختن نەک قۆناغی دوای ئەوان بۆ ئەمە سەخت بێ هەموو ئەم قۆناغانە ئێستا ئەم دوو هەڵبژاردەیە کە ڕووبەڕوو بوونەتەوە یاریەکەیان زۆر زۆر سەختە چکە لەبەر چایە نازانین ڕووبەڕوو کێ بنەوە و یاری ئەو لاش بە هەمان شێوە ئێستا ئەمان ئاساییە بەڵام یاریەکەی تریش بەڕاستی هیچی لەم یاریە کەمتر نییە بۆیە زۆر زۆر قورسە و هەموو هەڵبژاردەکانیش هەموو هەڵبژاردەکانیش بە ئاگایەکی زۆرەوە مامەڵە لەگەڵ ئەم دۆخەیان بە تایبەت لەم قۆناغە چکە بە بڕوای من یۆرۆ لە قۆناغی شانزەوە دەستی پێکرد قۆناغی کۆمەڵەکان ئاسایی بوو بەس قۆناغی شانزە ئاگرین بوو ئێستا زۆر زۆر یاریەکان قورسە یعنی نە چاوەڕێ بکە بەلجیکا ئەو ئاستە زۆر زۆر مەزنەی پێشکەش کا کە پێی ناسراوە پێشەنگی هەڵبژاردەکانی جیانی تۆپێ و نە چاوەڕێش کە ئیتاڵیا لەو یاریانی پێشوە کە بینیمان هەمان شت پێشکەش کاتەوە چونکە هیچیان نایانەوێ بە هەڵەیەکی خۆیان گۆڵێک بێگومان ئەوە ئەو قسەیەشە کە هەردوو ڕاهێنەر باسیان کردووە، تەنها چەند وردەکارییەکی بچووک لە یارییەکەیە بۆی هەیە ئەنجامی یارییەکە یەکلاکاتەوە، لەبەرئەوەی ئاستی هەردوو هەڵبژاردە تەواو لێک نزیکن و تەواو هەردوو هەڵبژاردەش ئاماراکانیان بۆ سەرکەوتن و باشیان لە دوو ساڵی ڕابردووە وەکو یەک وایە کە بێگومان ئیتالیا 31 یاری نەدۆڕا و بەلجیکاش لە ساڵی 2020 31 شکستی بێ بەسەر ناتووە. دانا دەچمە سەر ئیسپانیا و سویسرا سەرەتاش بە پرسیاری زۆرێک لە هاوڕێیان دەست پێ دەکەم بۆچی هەمووان گومانیان لە هێڵی بەرگری ئیسپانیا هەیە پێیان وایە هێڵی بەرگری ئیسپانیا وەکو پێویست نییە بۆم پاڵەوانێتیە؟ وەکو پێویست نییە بۆم پاڵەوانێتی ئەم خوا حەقیقەتە. یانی بالفعل کەلێن هەیە لە هێڵی بەرگری ئیسپانیا. کەلێن هەیە و زۆریش هەیە بەڵام کێ ڕووبەڕووی ئیسپانیا بێتەوە تۆپ لە نێوەندی یاریگای ئیسپانیا تێپەڕێنێ بەبێ ئەوەی یاریزانە گەنجەکانی هێڵی هێرشبردن و ناوەندی ئیتاڵیا ئیسپانیا بگەڕێنەوە ببورە. بۆ فشار خستنە سەر ئەو هەڵبژاردەیە. چ هەڵبژاردەیە توانێ ئەمە بکا؟ من دڵنیاتەکەمەوە توانێ لە هێڵی بەرگری ئیسپانیا با بە شێوەیەکی زۆر باش. یەک حاڵەت هەیە لێرەیە کە ئەمان باتەوە بۆ ئەو قسەی لویس ئینریکی کە وتیان بۆچی تۆ یاریزانی ڕیاڵە نەهێناوە لە کاتێکا بۆسکێسێکە کردووە بە کاپتن کە یاریزانێکی بەتەمەنە وتی بۆسکێس لە شێوازی یاریکردنی منە یەکێک بووە لە سەرەکی ترین یاریزانەکان. بۆسکێس لە من تێگا و منیش ئەوەی ئەمەوێ لە بۆسکێسا ئەیبینمەوە. ئێمەش باسمان لێوە کرد. بۆسکێس ئەرکی زۆر نییە لە ئیسپانیا ئێستا. بۆسکێس لە شوێنی خۆیا وەستاوە. لە شوێنی خۆیا وەستا. ئەو یاریزانانەی کە بە دەوریەوەن، بە دەوریەوەن. ئەوان زنجیرەیەک لە شەپۆلیان دروست کردووە چۆن شتێک تەلبە نەکرێت. چۆن جاران گاتۆسۆ و ئەمبرۆزینی تەلبەنێکیان بە دەوری پێرلۆیا کردبوو، ناوچەیەکی زۆریان بۆ دروست دەکرد بۆی بە دڵی خۆی تۆپ بۆ کوێ هەڵەیە هەڵیبا. لە ئێستاشا بۆسکێس هەمان کاری هەیە. لە ئیسپانیا ئەو فشارەی لەسەر یاریزانەکانی ترە خۆیان چاک ئەزانن کەمتر لەسەر بۆسکێسە. بۆسکێس ئێستا وەکو ئەو هینەی لێهاتووە خاڵێک هەبوو لە بەرشلۆنای گواردیۆلایە چاڤی ئەکرا بە چەق ئیدی شێوازی پلانی بەرشلۆنا لەسەر چاڤی داڕێژرا میسیەی زانی لە کوێ وەستێ ئینێستای زانی لە کوێ وەستێ بۆسکێزەی زانی پۆیۆڵەی زانی دینەی زانی دانیێل ڤێشەی زانی ئەبیداڵەی زانی کە ئینێستا ئەبوو بە چەقی بەرشلۆنا وەکو وەکو پنتاگۆنی لیا ڕێک شەش پاڵ و حەو پاڵ و هەشت پاڵویەک بە دەوری ئەم یاریزانەیە دروست دەکرا وەکو تۆڕێکی جاڵجاڵۆکەیی. ئیتر یاریزانەکانی بەرشلۆنە ئەیانزانی. ئەمە کێشە گەورەکەی یانەکان بوو کاتێک کە سێر ئەلیکس فرگسۆن ئەڵێ وازیان لە بێنن هەتا 24 سەعات و تۆپیان لە قاچا بێ مەبەستی چییە؟ 48 پاسەیەن گۆڵێکی پێکەن مەبەستی چی بووە؟ مەبەستی ئەمە بووە کە ئێستا ئینریکی ئەیەوێ لەگەڵ ئیسپانیا جێبەجێی کاتەوە. ئینریکی بۆسکێسی کردووە بە چەق، نایەڵێت بۆسکێس زۆر بجوڵێ، بۆ؟ لەبەرئەوەی بۆسکێس وەکو ڕووکاری هەڵبژاردەی ئیسپانیا وایە، بۆسکێس ئاوا بڕوا هەڵبژاردەی ئیسپانیا ئاوا ڕوا، بۆسکێس ئاوا بێت هەڵبژاردەی ئیسپانیا ئاوا، هەمووشمان ئەزانین لە دونیای ڕاگەیاندن، لە دنیای ڕاهێنانییە، وەڵا ئەمڕۆ ڕۆژی ڕاگەیاندکاری وەرزشی جیهانییە، پیرۆزبایی لە خۆم و خۆت و ئەوان ناکەم کە خەریکین. لە لە دونیای ڕاهێنەرایەتییا ناو یاریگا کۆمەڵێ چوارگۆشەیە باشە لەگەڵ چەند لاکێشەیەکە ڕاهێنەران جوان لەم شتە تێگەن و تێئەگەن کە لە نێو یاریگایە ڕاهێنەرەکانی بەرامبەریان چ کوێیان لێ ئەگرن چ cube ێ چ چوارگۆشەیەک ئەگرن ئەمیژێت بە پێچەوانەی ئەوەوە. تۆپی پێ و شەترەنج هیچ جیاوازییەکی نییە، بۆیە لە سەردەمێکا بە گواردیۆلایان وت فەیلەسوف و چەندان کاریکاتێریان لەسەرە کرد شەترەنجیان بۆ دانا، ئەمە بوو مەبەستەکە. کە دوایی مۆرینۆ هات بەو پلانی 4-4-1-1 یاری لەگەڵا کرد و هەموو یاریزانانی ئینتەری خستە ناو بەرشلۆنەیان لە چامپیۆنزلیگ کردە دەرەوە، ئەمە بوو ئەمە بوو دێدگاکە. لە ئێستایا لە ئێستایا. ئێنریکی لە هەموو کەس باشتر ئەزانێت کە ئەتوانێ بەو شێوەیە یاری بە بۆسکێس بکات. بەم ئەرکی پێیەی زیاتر ئیسپانیا نییە. دەکاتە پڕتاکترین هەڵبژار پڕتاکتیترین هەڵبژاردەی یۆرۆ یاخود ئەوەتا هێشتا ماویانە؟ بە بڕوای من زۆر زۆری ماوە هەڵبژاردەی ئیسپانیا بۆ مۆندیال چاوەڕێی لێ بکە بۆ یۆرۆی داهاتوو بۆ ئەم یۆرۆیە من هەرچێکیش بکات ئەم شەویش بکرێتە دەرەوە لەوانەیە دەستخۆشیان لێ بکەم و پیرۆزبایی لەو هەڵبژاردەیە و لەو تیپە تازەیە بکەم چونکە هەڵبژاردەی ئیسپانیا زۆر بۆشایی تیایە حەمە گیان تۆ ئێستا کە باسی ئەو شتەو کرد من یەکسەر لەوانەیە مێشکم بۆ ئیتاڵیا بچێ هیچ هەڵبژاردەیەک وەکو ئیتاڵیا نیە بە ئینگلتەراشەوە کە توانی ئەڵمانیا بکاتە دەرەوە کە هەموو دنیا دەچمە گرافیکێک و دواتریش قسەیە لەگەڵ سویس لەسەر سویسرامان بۆ بکە قسە لەگەڵ سویسرا سویسراش ئەنجامی باشی دەستەبەر کردووە. هاوڕێیانم گەر گرافیکی تایبەت بە ئیسپانیا و سویسرا کە یەکەم ڕووبەڕووبوونەوەی ئەمڕۆی چارەکی کۆتایی دەبێت، دانەر لێرە جیاوازییەکە ئێجگار زۆرە. 22 یاری ڕووبەڕووی یەک بوونەتەوە، ئیسپانیا لە 16 یاری براوە بووە، سویسرا یەک یاری بردووەتەوە، پێنج یاری یەکسان بوون. ئیسپانیا 48 گۆڵی تۆمار کردووە. سویسرا 18 گۆڵی تۆمار کرد. دوایین یاریی نێوانیان لە قۆناغی کۆمەڵەکانی نەیشن لیگ بوو. بە گۆڵێک هەردوو هەڵبژاردەکە یەکسان بوون کە پێم وابێ ڕامۆس لەو یارییە بە لێدانی سزا گۆڵەکەشی کردەوانێ. وایە. پێم وابێ. بەی زۆر دڵنیا نیم لێی. پێ وانەبێ وابوو لە خولەکەکانی کۆتایی کردەوە ژینا دۆڕابوون. باش. ئەو یاریەی کە بردوشیان تۆ سویسرا با چیرۆکە خۆشەکەی و یاریەش بۆ بینەران بگێڕینەوە. بەس زۆر بە خێرایی پەیوەستیشی کەرەوە بە باسکردن لەسەر سویسرا. ساڵی 2010 بوو لە یەکەم یاری کۆمەڵەکەیانا سویسرا و ئیسپانیا ڕووبەڕووی یەک بوونەوە. ڕۆجەر فیدرێری مەزن، ئەفسانەی دونیای تێنسی سەر زەوی کە ئێستاش پاڵەوانێتی ومبلدۆنی بەریتانیا بەڕێوەچێ. لەو کاتەیە ڕۆژێ پێش یاریەکە، ئەو کاتە ئۆتمار هێسفێلد ڕاهێنەری هەڵبژاردەی سویسرا بوو، ئەچێ بۆ لای یاریزانەکان، یاریزانەکانی سویسرا پێیان ئەڵێ، ئەڵێ بردنەوە لە ئیسپانیا زۆر ئاسانە، بەس یم کەن کار بکەن سەر دەروونی یاریزانەکان، دەروونیان تێکگەن بە ئاسانی لێیانە بەنەوە. کە ئیسپانیەکان ئەمەیان 20 نادالیش چوو بۆ لای ئیسپانیەکان پێی وتن، وتی زۆر ئاسانە توان لێیان بەرنەوە، چونکە ئێوە خێراترن وەکو من و ئازاترن لە نێو یاریگایە و لە ئێستاشا هەموو دنیا زانێ کە ئیسپانیا باشترە لە سویسرا. بێگومان یاریەکەمان بینی و ئەو فشارە زۆرەی یاریزانانی سویسرا کردیانە سەر ئیسپانیا وای کرد کە مێردەکەی شاکیرا بە سوپاسەوە. ئەو کات بەیەکەوە نەبوو. واکا واکا بوو ماڵ تو واکا. لەگەڵ ئەو کاتە لەگەڵ ڤیا بوو. کاکە واکا واکا لەگەڵ ڤیا بوو پێم وابێ. ئەز نا بابە لەگەڵ براکەی دالیساندرۆی ئەرجەنتینا بوو. باشە کاک. دوای نادال. بەس ئەو کاتی واکا واکا بوو. باش سویسرا. لە گۆرانیەکەوە این بوو. سویسرا یاریەکەی بردەوە بێگومان دوای یاریەکە نادال وتبووی حەقمتان نەبێ من حەق لە فیدرێرەکەمەوە. سویسرا و پیتکۆڤیچ زۆر بەخێرایی. هەڵبژاردەی سویسرا شتێکی کرد چاوەڕوان نەکراو بوو، کەس چاوەڕێی ناکرد سویسرا بتوانێت پاڵەوانی موندیال بکاتە دەرەوە، بزانم ئێمە لێ دەرچین، ئێمە تۆزێ بۆچوونمان وابوو کە سویسرا توانێت شێوازی ئەتوان شێوازی یاریکردنی سویسرا شێوازێکی زۆر سەردەمیانەیە، شێوازێکی تێکەڵەیە لە شێوازی هەر ژیانی خۆیان. ژیانی سویسری، ئیتاڵییە، ئەڵمانییە، فەرەنسییە. تێکەڵەیە. شێوازی یاریکردنیان تێکەڵەیە لەم لەم سێ شێوازە. کۆمەڵە یاریزانی بە ئەزموون، کۆمەڵە یاریزانی خاوەن جەسەد جەستەی بەهێز، کۆمەڵە یاریزانی عاقڵ و کۆمەڵە یاریزانی توند. هەموو ئەمانە ئەگەر لێی دەرێنیت هەر یەکەی ئەچێتەوە بۆ هەڵبژاردەیەک. بەڵام لە سویسرایە هەمووی کۆبۆتەوە. سەرەڕای ئەو جیاوازییەی کە لەسەر شاشەکەیە لە نێوان ئەم دوو هەڵبژاردەیە، بەڵام نەوە خولەکەکە بەڵام ئەکرێ ئەو تموحەی کە بەرامبەر فەرەنسا جێبەجێی کردووە ئەکرێ بۆ ئیسپانیاش ئەو تموحەی هەبێ؟ زۆر بە ئاسانی ئەتوانن لەبەرئەوەی ئیسپانیا کفڵترە لە فەرەنسا. باش دانر گیان. ئازیزانم دەچمە ڕیکلام، لە دوای ڕیکلام گفتوگۆکانمان درێژەی دەبێت و باسکردنیش لە کۆپا ئەمریکا دەبێت بە تایبەتی ڕووبەڕووبوونەوەی پاڵەوانەکان بەڕازیل و شێلی. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرت چیک. ئێرە سپۆرت چێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ دانەر کۆتا سەرنج لەسەر ڕووبەڕووبوونەوەی سویسرا و ئیسپانیا و دەچمە سەر کۆپا ئەمریکا. باوەڕ ناکەم سویسرا لە ئیسپانیا بترسێت پاش ئەوەی فەرەنسای کردە دەرەوە و ئەو نەوە خولەکەی کە یاری ئەکەن. لە بەرامبەر ئیسپانیا بەو شێوازی یاریکردنەی کە لە بیترۆفیچمان بینیوە بیتکۆفیچمان بینیوە ئەو شێوازی دانانی یاریزانانە کە هەشت یاریزان چواری دواوە و چواری نێوەند لەبەر دەمیانە یان و ئەڕۆن ئەمە بەڕاستی شتێکی ناوازەیە چکە هەموو هێرشبەرەکانی هەڵبژاردەی سویسرامان بینی لە یاریەکانی ترا هەموویان ئەگەڕێنەوە بۆ بەرگری بە شاکیریشەوە کە شاکیری تەمەنیشی هەڵکشاوە هەمووشمان زانین زۆریش زل بووە ئەم هەڵبژاردەیە ئەم هەڵبژاردەیە ئەشێت یەکێ بێ لە هەڵبژاردە قورسەکانی ئەم قۆناغە سەرەڕای ئەوەی کە ئیسپانیا ئەمە ئەکا بە یەکێ لە تاقیکردنەوە گەورەکانی ئەگەر بیەوێ نازناوەکە بەدەست بێنێ، چونکە هەڵبژاردەی سویسرا سێ جۆر یاریکردنی تیا، سێ شێواز یاریکردنی تیا و خاوەنی گۆڵچییەکی زۆر زۆر بەهێزیشە. هەموو ئەمانە وا ئەکات کە ئەمشەو ئیسپانیا هەوڵ بات ئەوەی لەناو ئاڵێ لە گیرفانی ئینریکیا هەمووی دەرهێنن و بیخەنە سەر تەختەی شانۆکە. هەردوو هەڵبژاردە چانسیان وەکو یەکە. لای من هیچ کە هیچ کەوابێ یۆرۆی ئەمڕۆ دوو یاری چارەکی کۆتایی 50 بە 50 50 بە 50. 50 بە 50 بە 50 بە 50 لەبەرئەوەی هەر وایە من بیڵێم و تۆ بیڵێیت و بیڵێت و باش. قسەی زلی بۆ بکرێت و یاپراخی گەڵامێوی بۆ بکرێ هەمان شتە. باش دەچمە سەر کۆپا ئەمریکا سەرەتا لە یاری بەڕازیلەوە دەست پێ دەکەم دواتریش سەرنجە لەسەر یاری پیرۆ و پاراگوای. بەڕازیل و چیلی با سەرەتا بچمە لای گرافیکەکە لە دوای گرافیکەکەوە بە وردەکاری باس لە بەڕازیل و چیلی دەکەین لەبەرئەوەی باسکردن دەبێت لەسەر پاڵەوانەکان وەکو دانەریش ئاماژەی پێکرد کۆپا ئەمریکای 15 16 19 بۆ ئەم دوو هەڵبژاردەیە بووە. تەبعەن بێگومان ئەمریکای لاتین زۆر ڕووبەڕووبوونان بەیەکەوە و یاریەکانی پاڵاوتن و ئەنجامەکان زۆربەی زۆریان بەو شێوەیە بووە. تا ئێستا 66 یاری ڕووبەڕووی یەکتر بوونەتەوە، بەڕازیل 48 یاری لە چیلی بردۆتەوە، چیلی دوانزە یاری لە بەڕازیل بردۆتەوە، لە شەش یاریدا یەکسان بوون. بەڕازیل 159 گۆڵی تۆمار کردووە لە چیلی، واتە بەڕازیل 101 گۆڵی تەرح هەیە لەگەڵیا، چیلی 58 گۆڵی لە بەڕازیل تۆمار کردووە، دواین یاری نێوانیان دەگەڕێتەوە بۆ پاڵاوتنەکانی مۆندیالی 2018 و بەڕازیل لەو یارییەدا بە سێ گۆڵی بێوەڵام سەرکەوتنی بەسەر چیلی تۆمار کردووە. باس لە پاڵەوانەکان دەکەین لەسەر لە کیشوەری ئەمریکای لاتین، بەڵام بێگومان تۆ بۆ هەموو شتێ بێ ئامارێک هەیە بێ قسەی لەسەر بکەی، بەڵام ئەم ئامارانەی کە ئێمە قسەی لەسەرەکەین یعنی بۆ کەسێکە تازە سەیر یاریکا قبوڵە، بەڵام بۆ کەسێ مێژووی سەیرکردنی یاری هەبێ ئەمە نابێتە پێوەری لە قەزێ ئامارە، لە باسکردنی ئامارە ئەمە نابێتە پێوەرێک بۆ ڕووبەڕووبوونەوەی پاڵەوانەکان، بەڵکو هەڵبژاردەیەکی زلهێز ڕووبەڕووی هەڵبژاردەیەکی ئاسایی دەبێتەوە. خۆی وایە بڵێین و نەڵێین مێژووی بەڕازیل بە چی ئەچوێنرێ؟ بە چی؟ مەگەر باسی ئەڵمانیا و گەورەی تۆپی پێ. ئەتوانین بڵێین تا ئێستاش گەورەی تۆپی پێ بە حوکمی نازناوەکانیشی هەر گەورەی تۆپی پێیە. پێنج نازناو وایە. و ئەو یاریی 2018 بیرە من چاوەڕێی بردنەوەی شیلیمان نەکرد لەبەرەوەی شیلی پێویستی پێی بوو سەرکەوێ بۆ مۆندیال. بەڕازیل هەلا هەلای کرد لە پاڵاوتنەکانە هەر سێ گۆڵی لێکرد نییە وای لەو یاریزانانی چیلی کردبوو نەیانەزانین لە نێو یاریگای چی بکەن. بەڕاستی چیلی بە یاریکردن نازانێ لەگەڵ بەڕازیلا چی بکە. ئەو یاریزانانەی چیلی کە لە لە ئەمریکای لاتین ئێستا هەڵبژاردەیەکی باش نییە باشە بەس کە ئەکەوێتە بەرامبەر ئەرجەنتین هەر لە خۆیانەوە ڤارگاس زینووە بێتەوە براڤۆ بێتەوە بە براڤۆ ئەختەبوتەکەی جاران میدێڵە بێتەوە بە میدێڵەکەی جاران هەر لە خۆیان ڤیداڵەم و هەمووی ئیسلا. ئا ئێسلا ئێسلا ئەوانە یاین بەڕاستی بەس لە یاری ئەرجەنتینیان بینیتەوە یاریزانانە بەڵام کاتێک هێنە بەر بەڕازیل بە کوردەکەی خۆمان ئاڵێ ئەژنۆیان نەشکێ بۆ لەبەرەوەی شێوازی یاریکردنی بەڕازیل شێوازێکی گێژکارانەیە گێژیانەکە ئەو شێوازەی ئەرجەنتین نییە ئەرجەنتین بە شێوەیەکی کە یاریەکە کە بینیمان لە دوو کۆپا ئەمەریکا چیلی پێی مورتاح بوو و ئەرجەنتین چەندە باشیش بوو چیلی گەیاندیە لێدانە یەکلاکەرەوەکانەوە دوو جارەکەش لێی بردەوە جامێکی سەد ساڵەی بۆ خۆی برد بە بەر چاوی میسی و هاوڕێکانی بەڵام لەگەڵ بەڕازیل ئەم شتەی پێ ناکرێت ئەسڵەن من بڕوای تەواوم هەیە. پاش ئەو یاریەی کە بەڕازیل بەرامبەر ئیکوادۆر ئەنجامیە زۆرێک گوتیان بۆشایی و نازانم چی بەڕازیل دەرکەوت، من بۆ خۆم باوەڕێکی ترم هەبوو، وتم نەخێر بەڕازیل باشترین مەشقی بە ئیکوادۆر کرد بۆ ڕووبەڕووبوونەوەی ئەرجەنتین، ئنجا پشوویەکی چاکیشی بە کۆمەڵێ لە یاریزانەکانیا و خۆی ئامادە کرد بۆ باشترین ڕووبەڕووبوونەوەی دووەم لە کۆمەڵەکەی ئەرجەنتینە، ئێ سێیەم کە دواجار هەڵبژاردەی چوارەم وەڵا نەخسێ. چیلی چوارەم بوو. هەڵبژاردەی چیلی بەڵێ. هەڵبژاردەی چیلی دەرچوو، بۆ بەڕازیل هیچ کێشە نییە چیلی و بەڕازیل بە گەڕانەوەی هەموو ئەستێرەکانی بۆ نێو یاریگە یاری خۆی پێشکەشەکە و باوەڕ ناکەم بەڕازیل نە لە خێرای چیلی بترسێ نە لە ناوچەگرتنی چیلی بترسێ نە لە شەڕەشەقەکەیان بترسێ نە لە گۆڵچێ باشەکەیان بترسێ چکە بەڕازیل هەموو ئەم شتانەی تێپەڕانەوە لە تۆپێ. بەڕازیل بە تەنها ڕووبەڕووی هەشت هەڵبژاردەی ئەوروپا بۆتەوە تا گەیشتۆتە یاری کۆتایی و مۆندیالیشی بردۆتەوە. بەڕازیل با واز لەو حەوت و یەکە بێنینەوە شتێکە ئەشێت بۆ بۆ لای بەڕازیلەکان قورس بێت و بمێنێتەوە بۆ چەندان ساڵ بەڵام هەڵبژاردەکە خێونەوە خولەکە و هەڵبژاردەکە حاڵەتەشی کە یاریەکەی تیا کرا. هەڵبژاردەکە ئێستا لە دۆخێکەیە و بیرمان نەچێ حەمە گیان لە ئێستاشا لە ئێستاشا ترسی دروستبوونەوەی و دۆخە هەیە گەر هاتوو نەیمار تووشی پێکان هات گەر هاتوو بەلای منەوە قورسی بۆ هەڵبژاردەی بەڕازیل پێکانی کاسمێرۆیە. یاری نەکردنی کاسمێرۆیە. بەڕازیل کاسمێرۆی لەدەست بچێت زۆر شتی لەدەست دەچێت. بەڵام لەگەڵ ئەوەشا گۆڵچیەکانی یەک لە یەک باشترن. بەدیلی باشیشی هەیە. هێڵێکی بەرگری مەزنی هەیە. نێوەندێکی مەزنی هەیە. ئێستا کڵۆپ فابینۆی بە شێوەی ئامادە کردووە لە مەرکەزەکانی یاریگا ئەتوانێت بەدیلی سێ یاریزان پڕ کاتەوە. بێگومان پێم وتی بەڵام لای من کاسمیرۆ قورسە جێگرتنەوە ئەم یاریزانە ئەتوانێت هەموو هاوکارێکی گۆڵچی بکات و هەموو هاوکارێکی هێرشبەرەکانیش بکات. باش بۆچی ئەمە یەکێک لەو پرسیارانەیە کە هاتووە بۆ کۆپا ئەمریکای ئەمساڵ لە چاو ساڵانی پێشوو تام و چێژی لەدەستداوە؟ تەواو تۆپی پێی ئەمەریکای لاتین ئەم گەشتۆتە ئەم قۆناغە ناتوانێت تۆپی پێی ئەوروپا بگرێتەوە حەمەجان بۆشایەکە زۆر زۆر بۆ لە نێوانیانە باشە سەر ڕایەوەی کە لە ئەوروپا دەمەکەیتەوە پێتەڵێ میسی سوارێس کاڤانی نەیمار کاسمێرۆ مارکینۆس کێو کێو کێ باشە ئەوە یەکێکیشیان ناو بەلایەوە خامس ڕۆدریگس تەواو نەبووە. لا تەواوە شێت نی خۆ. تەواو نەبووە. ئێستا نەبوو. باشە دارێ. چییە هیچ کەوابێ ڤیدیۆیەکمان هەیە ڤیدیۆی هاوڵاتیانی پێنجوێنە لە سەریاری بەڕازیل و شیلی بەڵام بێگومان ئەوەش ئەوە سەلمێنێتەوە کە ئێمە لە بەرنامەکانی تریشا باسمان لەوە کرد بوونی ڕاهێنەران، شێوازی یاریکردنی ڕاهێنەران ڕۆ هۆکارێکی تری سەرەکیە بۆی کە زۆر کەس یعنی ئەو چێژە وەرنەگرن لە یاریەکانی ئەمریکای لاتین. دەچینە لای هاوڵاتیانی پێنجوێن با بزانین چی لەبارەی ئەم یاریەوە دەڵێن. من بۆ خۆم وەکو خولیایەک و حەزێکی خۆمە لە منداڵیەوە هاندەری بەڕازیل بووم و بە پێشبین و بڕوای منیش وایە کە بەڕازیل سەرکەوتوو بێت لەم یاریەدا بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە چلیە باتەوە بە حوکمی ئەوەی بەڕازیل هەم مێژوویەکی هەیە لە پاڵەوانێتەکان و هەم ئەوەی بەهۆی ئەوەی کە ئەستێرێکی وەکو نیماری هەیە و چەند ئەستێرێکی تری درەوشاوەی تێدایە کە لە یانە گەورەکان یاری ئەکەن بۆ هیوای کە بەڕازیل بتوانێت پاڵەوانێتی کۆپا ئەمریکا بباتەوە. من هاندەری بەڕازیلم بەڕازیل لە پشتیوانی خوا بتوڵەکەیە بە بەڕازیل تیپێکە زۆربەی یارزانەکانی باشن هەمان لەسەر ئاستی جیان نادێ گەورەکان یاریەکەن بەڕازیل بەرامبەر بەرامبەر بە شیلی یاریەکە لە قۆناغی هەشتی سێ بە 1 بۆ بەڕازیل. ئەتوانم بڵێم نەک لە کوبا ئەمریکا لە ئەوروپاش و هەموو قاڕەکانی تریش چۆنڵی مێژووکی پێشکەوتووی هەیە بەڕاستی ئەتوانم بڵێم تۆپی پێ بەڕازیل وای لێکرد کە ناسراوە بە. بەو کەوەی کە ئێستا هاندەرێکی زۆر خەڵک سەیری بەڕازیل ئەکات و سەیری هەموو یاریەکان بە عام ئەکات. ئەی مێژوو سەیرەکەی لە بیلیۆ لە ڕۆماریۆ لە ڕۆناڵدۆ لە ڕیڤاڵدۆ لە کارلۆسۆ لەمانە بەڕازی هەموویان ئەتوانم بڵێم جەماعەتی ئەستێرە بوون کە بەڕازیلیان گەیان بەو بەڕازیلی کە ئێستەیش داهاتی بەڕازیل پێم وایە هەر لەسەر وەرزشە گەر بە هەڵا نەچووبێتم یانی داهاتی ئەو وڵاتە لەسەر وەرزشە بەڕاستی ئەمە هەمووی ئەم جەماعەتە یاریزانە بوون کە هاتن بەڕاستی جا وەکو ئیشارەتێکیشی بە نەتیجەکەدا قەناعەتم وایە کە هەر بەڕازیل سەرکەوتوو بێ بۆ لەبەرەوە تاتاکان پێمان ئەڵێن لەبەرەوە کە چە سەرەکەی بەڕازیل تا ئێستا یەک یاری تەعادولی هەیە ئەگەر بە هەڵا نەچووبێتم هەمووی بردووەتەوە بەڕاستی وانە جای تر تاکە با بڵێن وڵاتێکیش کە بتوانێت کەم تا زۆرێ منافسێکی بەڕازیل بکە پێم وایە بەس ئەرجەنتین ئەویش لە چەند ساڵی ڕابردووە اینا لەم چەند ساڵانە نەیتوانێت چونکە ئەونی کە ئێمە خۆمان ئاگادار بین چەند کاسێکی لێ وەرگرتووە چەند یاریکی کۆتایی با بڵێین ئەرجەنتین دۆڕاوە بە بەڕازیل ئەوە بۆیە بە حوکمی ئەوە کە مێژووی بەڕازیل پێمان ئەڵێ کە لە شیلی باشترە. یاریەکانی کۆپا ئەمریکا لە ئەمریکای باشوور یاریەکان سەختە وەراوەت بە یاریەکانی یۆرۆ لە یا یاریەکانی ئەوروپا یاریەکانی ئەمریکای لاتن بە حوکمی ئەوەی تیپەکانیان کەمن یاریەکانیان بە ئەنجامی کەمتر لەوانەی لە هەڵبژاردنەکان بەراورد بە هەڵبژاردنەکانی ئەوروپا ئەیبەنەوە پێشبینی من لەوە چێ 2-1 بۆ بەڕازیل بیباتەوە یاریەکە. دانەر شیلی پاڵەوانی 2015 و 2016 بەڵێ. لە هەموو ڕووبەڕووبوونەوەکانی بەڕازیلا شکستی خوارد با من بڵێم هەمووی بەس ئەو ئەگەرانەی کە باسیەکەم یانی لە ئیتالیا و بەلجیکا لە سویسرا و لە ئیسپانیا باسم کرد ئەم تموحە بۆ بۆ شیلیش نەبێ لە ڕووبەڕووبوونەوەی بەڕازیلا لە کاتێکا لە خاکی بەڕازیلیشا ڕووبەڕووی بەڕازیل دەبێتەوە. نەوە خولەکی یاری پەیوەندی بە نە ستۆدیۆی پەیامەوە هەیە، نە ستۆدیۆی بی ئێن سپۆرتەوە هەیە، نە ستۆدیۆی سپنەوە هەیە، نە ستۆدیۆی ئۆلاوە هەیە، نە ستۆدیۆی هیچ شوێنێکی دنیاوە نییە. نەوە خولەکی یاری دۆخێکی جیاوازە. ئەو یاریی کە کۆڵۆمبیا بەرامبەر بەڕازیل کردی و گەر هەڵەکەی بێتانا نەبوایە داوەری ئەرژەنتینی کە دووریش خراوە لە پاڵەوانێتیەکە، بەس تازە لە دوای باران فەرەنجیان بۆ چییە کۆڵۆمبیەکان؟ پێم وایە قورس بوو بەڕازیل بتوانێت و یاری یەکسان بکاتەوە. بەڵام بە ستایلی یاریکردنی کۆڵۆمبیا نەک بە ستایلی یاریکردنی شیلی. ئاها ئەمەریکای لاتین زۆربەیان وەکو یەک یاریەکەن بە تایبەت لە ڕووبەڕووبوونەوەی بەڕازیلە لە ڕووبەڕووبوونەوەی بەڕازیلە هەموو هەڵبژاردەکانی ئەمەریکای لاتین هەوڵێن ڕێتمی بەڕازیل بشکێنن و ئەو ناوچانەی کە بەڕازیل حەزی بە یاریکردنە تیایا ئەو ناوچانە دابخەن چونکە بەڕازیل یەک یاریزانی یەک یاریزانی ئەتوانێت سێ یاریزان بە خۆیەوە سەرقاڵ بکە یاریکردنی یاریزانی بەڕازیلی بە درێژای مێژوو دیار بوو یعنی بەڕێزێ لە دیدارەکەیا لە پێنجوێنی خۆشەویستەوە ناوی کۆمەڵ یاریزان نییە نا بەس کۆمەڵێ ناوی کە هەیە کە شێت خەڵکە بێت گوێشی لێ نەبوو بێ بەڵام هەر وابوون بەڕازیل یانی لە خراپترین دۆخیانا بەڕازیل خاوەنی یاریزانی زۆر ئەفسوناوی بووە و یاریزانی بەڕازیلی بە وێنەی ناوچە یاریەکە بە واتایەکی تر ئەگەر ئەکرێ شیلی بیباتەوە بەڵام ئەگەرەکە زۆر لاوازە ئێمە باسمان لە 50 50 بەڵێ ئەگەر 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 یانەیەک یا هەڵبژاردەیە بە سێ یاریزانی نێوەندکارەوە یاری بکە لە بەڕازیل ئەم شتە جیاوازە ئەشێ یەک یاریزان ڕۆڵی ئەو سێ یاریزانە بگێڕێ تێگەی ئەگەر ئەگەر هێڵی هێرشبردنی هەڵبژاردەکانی تر پێویستی بە یاریزانێک بێ بە دیاری کراوی مباپێ بێ کێزا بێ ڤێلنەر بێ هاریکین بێ ڕەحیم ستێرلینگ بێ کێ بێ کێ بێ گرندایزەر بێ بەڕازیل ئەم شتەی نییە. بەڕازیل یاریزانێکی دێڵی ناوەندی ئەتوانێت بێتە هێرشبەر. شێوازی تۆپی پێی بەڕازیل جیاوازیەکەی لەوەیە. بۆیە ئەرجەنتینیش وا نییە، ئەرجەنتینیش ئەم شتەی نییە. بەڵام لەو نەوە خولەکەیە دابەشبوونی یاریزانانی هەڵبژاردەی چیلی و هاوکاریکردنی یاریزانانی نێوەند بۆ یاریزانانی هێڵی بەرگری و بۆ یاریزانانی هێرشبەر و ئەو توندوتیژیەی کە یاریزانانی هەڵبژاردەی چیلی پێوە ناسراون، ئەشێت مەترسیەکانی بەڕازیل لە چیا کەم کاتەوە حەمە گیان؟ تیتی ئەزانێت دیاری کەی لە پێشە. نایەوێت لەم یاریەوە کۆمەڵە یاریزانی زۆری لەدەست بات، چونکە ڕاهێنەرێکە بەڕاستی تەواو تەواو لەگەڵ بەڕازیل ئاوێتە بووە، لەگەڵ یاریزانەکانی بەڕازیل ئاوێتە بووە و تێگەشتووە یاریزانەکانی چەند چەند پێشکەشەکەن و چیەکەن. بۆیە بۆ پاراستنی یاریزانەکانی بەڕازیل من پێم وایە بۆ ئەوەی چیلی لە بەڕازیل نەیاتەوە تیتی ئەوەستێت لەسەر هەڵبژاردەی چیلی تا تەواو هێڵەکانی خوێنێتەوە، تا تەواو دەستی ڕاهێنەرەکەی کەشفەوێ ئنجا ئنجا هەوڵی خۆی ئەیات کە چەند گۆڵێ تۆمار کات بۆ ئەوەی ئیدی دوایی یاریەکە زۆر باشە دانەر گیان سوپاس بۆ ئامادەبوونت بێگومان سبەیش کاژمێر سێ لەگەڵ دانەر شرۆڤەی تەواو دەکەین بۆ ئەم یاریانەی کە ئەمڕۆ باسمان کردوون و هەروەها یاریەکانی کە سبەی ئەنجام درێت کە بێگومان دەستپێکی یاریەکانی قۆناغی چارەکی کۆتایی کوبا ئەمریکاش کوپا ئەمریکا بە یاری نێوان پیرۆ و پاراگوای دەبێت بە هیوای ئەوەی سوودتان لە بەرنامەی ئەمڕۆ وەرگرتبێت تا ئەڵقەکانی داهاتووە تا سبەی بەخواتان ئەسپێرم سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ. دەست خۆش. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە. گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام.